بۆردومانی ڕۆژانی ڕابردووی ناوچەیەکی گەشتیاری زاخۆ لە پارێزگای دهۆک کاریگەری نەرێنی لەسەر کەرتی گەشتیاری هەرێمی کوردستان بەدوای خۆیدا دەهێنێت. خاوەن ناوچەیەکی گەشتیاری لە گەلی عەلی بەگ دەڵێت، دوای بۆردومانەکە کاریگەرییەکان ڕاستەوخۆ بەدی دەکرێن و گەشتیارانی عەڕەب کەمتر بوونە. خودێ مام کاریگەریل هەمە گەشتیارێت کوردستانی کری جێت گەشتیاری چونکی ئەڤ تۆپبارانە مەنتەقا دهۆکێ دای کاریگەریل هەمە جاگرێ خاس مەنتەقا سۆران گەلی عەلی بەگ و بێخاڵێل هەمە جهاب ناودەنگترە بۆ گەشتیارا ئەکە ئەز بێمەتە 85 سەدێ گەشتیار قەستا لالیمەت کەن. بەڕێوەبەری گەشتوگوزاری سۆرانیش لەگەڵ ئەوەی باس لە بەردەوامیی هاتنی گەشتیاران بۆ ئیدارەی سۆران دەکات، بەڵام ناشیشارێتەوە بۆردومانەکان کاریگەری ڕاستەوخۆیان لەسەر کەرتی گەشتیاری هەیە. بە دڵنیاییشەوە ئەم ئەم شەڕە نەگریسە بەڕاستی کاریگەری نێگەتیڤی دەبێت لەسەر کەرتی گەشتاری هەرێم و ئومێدەوارم ئەو شەڕێک کە هەیە بگوازێتەوە خاکی تورکیا نەک لە ناوخۆی هەرێمی کوردستان بێتن بۆ ئەوەی چیتر بەڕاستی هەم خەڵکی گوندەکان ئەوانەی کە لەم لەسەر سنوورەکان دەژین و هەمیش بەشێکی زۆری ناوچە گەشتوگوزارەکانی ئەم سنوورە سنووری دارێ سۆران کەوتووەتە ئەم سلسیلە چیانەی کەوا ئەم شەڕە بەردەوامەی چەندین ساڵی هەیە لەم شوێنانە هەیە ئومێدەوارم ئەم ئەم شەڕە وەکو باسم کرد بگەڕێتەوە نێو خاکی تورکیا بەهۆی بوونی شەڕی نێوان پەکەکە و تورکیا وای کردووە هەم گوندنشینان شوێنەکانیان چۆڵ بکەن هەمیش شوێنە گەشتوگوزارەکان بەڕاستی نەتوانرێت گەشتاری بۆ بچێت. گەشتیارانی خواروو و ناوەڕاستی عێراق دەڵێن، بۆردومانەکەی زاخۆ بۆ سەر گەشتیاران، هاتنی گەشتیاری عەڕەبی بۆ هەرێمی کوردستان کەمکردووە. 85% ی گەشتیارانی سنووری ئیدارەی سۆران گەشتیاری عەڕەبن، لە ئەگەری کەمبوونەوەیان کەرتی گەشتیاری و خاوەن ناوچە گەشتیارییەکان زیانی گەورەیان بەردەکەوێت. گەشتیارانی لای ئێمە تەواو کەمی کردووە بەراورد بە ڕابردوو، ئێستا ئەو گروپەی ئێمە هێناومانە سەرنشینانی پاسەکە بووە بە نیوە، ئەو ڕووداوە کاریگەری لەسەرمان داناوە، بە دڵنیاییەوە کاریگەری لەسەر حکومەت و خەڵکی دانیشتووانی دهۆک و زاخۆش داناوە نەک تەنها گەشتیاری. نەمری و لێخۆشبوون بۆ شەهیدەکانمان ئەوانەی بە بۆمبارانەکە گیانیان لەدەستدا. خەڵک دێ بۆ ئەم هاوینەهەوارانە بۆ ئەوەی کەشوهەوایەک بگۆڕێت و جەنجاڵی ڕۆژانە لەسەری خۆی دەربکات. تاوانی چییە بۆمباران ئەکرێت؟ ئەرکی حکومەتی عێراق و هەرێمە ئەم کێشەیە چارەسەر بکەن، ئەگەر کێشەکەیشیان بۆ چارەسەر ناکرێت و قەناعەتیان بە تورکیا پێ ناکرێ با پەیوەندیەکانیان لەگەڵیدا بپچڕێنن. لە 22 ی سێ واتە مانگی ئاداری 2018 لە گوندی سەرکانی دۆڵی باڵەیانی سەر بە قەزای چۆمان بەهۆی بۆردومانی فڕۆکە جەنگییەکانی تورکیا چوار گەنجی کورد کە بۆ گەشت و سەیران چووبوونە ناوچەکە شەهید بوون. بەڵام ئەو کات هیچ لایەنێکی پەیوەندیدار نەهاتە سەر خەت و ڕاگەیەندراویش بڵاو نەکرایەوە. سوپای تورکیا بە پاساوی بنەبڕکردنی هێڕش و مەترسییەکانی پارتی کرێکارانی کوردستان پەکەکە سنووری هەرێمی کوردستانی بڕیوە و لە ئێستاشدا بە درێژایی 50 کیلۆمەتر و قوڵایی 30 کیلۆمەتر لە دەڤەری برادۆستە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام ئیدارەی سۆران.